سلماندنی ناسنامەی هەر کەسێک ئاماژەی بۆ ئەوەش کرد کە ناکرێ هەڵگری ئەو کارتە ئەلیکترۆنیە کارتەکەی بە کەسی دیکە بدات یاخود بیفرۆشێت بۆ ئەوەی لە دەنگدانی یان لە هەر کارێکی دیکەدا بەکاری بهێنێت. لە بەیاننامەیەکدا نووسینگەی ڕاگەیاندنی ئەمیندارێتی گشتی ئەنجومەنی وەزیران ئاماژەی بۆەوە کردووە ئەو کەسەی سەرپێچیەک بکات لەبارەی ئەو کارتە ئەلیکترۆنیەوە بە پێی قانون سزا دەدرێت. ئاماژەی بۆ ئەوەش کردووە کە ئەو ئاگادارکردنەوەیە لە پێناو سەلامەتی بەڕێوەچوونی هەڵبژاردنەکانە و پاراستنێتی لە ساختەکاری و کڕینی دەنگەکان و پاراستنی هاوڵاتی لە هەر بەرپرسیارییەکی قانونی. هاوڵاتیانی شاری کەرکووک بەردەوامن لە سەردانیکردنی بنکەکانی دەنگدان بۆ وەرگرتنی کارتی ئەلیکترۆنی تایبەت بە دەنگدان. تاکو ئێستاش زیاتر لە 377852 کەس کارتەکانیان لە کەرکووک وەرگرتووە و مامۆسایانی ئاینی و هاوڵاتیانی شارەکەش ئاماژە بۆ دەکەن کە پێویستە لەسەر هاوڵاتیان بە زووترین کات سەردانی بنکەکانی تۆماری دەنگدەران بکەن تاکو لە هەڵبژاردنەکانی داهاتوودا بێبەش نەبن. هاوڵاتیان بەردەوامن لە سەردانیکردنی بنکەکانی تۆماری دەنگدەران بە مەبەستی وەرگرتنی کارتی ئەلیکترۆنی تایبەت بە دەنگدان. وەرگرتنەوەی ئەو کاتانەش بە مافێکی نیشتیمانی و نەتەوەی و بە ئەرکی سەرشانی خۆیان دەزانن. هاوکات داوا لە هاوڵاتیانش دەکەن ئەو کاتانە وەربگرنەوە و بیپارێزن بۆ پێی لە داهاتوودا دەبێت بە بەڵگەیەکی ڕەسمی. داوا لە هاوڵاتیانەکەین هەموو کەسێک بەرەو ئەو دەنگدانە بڕوا کارتی خۆی وەرگرێ وەک ئەرکی نیشتیمانی بیکاتە سەرشانی خۆی بچێ ڕۆژی دەنگدان بچێ بۆ دەنگدانەکە هەتاکو نەوەکەمان لە کەرکووکدا بەرەو باشی بڕوا و ببینین شاری خۆمانە و شاری کوردیە و هەروەها وڵاتەکەمان خۆش بێ و شارەکەمان شارێکی کوردی و کوردستانی سەرکەوتو بێ. ئێستا شاری کەرکووکی خۆشەویست بە تایبەت کوردەکان بچنە بۆ دەنگدان و بۆ تۆمارکردنی ئەو دەنگە و هەروەها بچنە مەراکزەکانی ئیختراکە ئەو کارتە زانیاریە وەرگرنەوە. پێویستە زۆر زۆر لەم ڕۆژە و لەم شارە پێویستە ئەو کارتە لە دەستی خۆمان نەدەین. مامۆسایانی ئاینیش بە پێویستی دەزانن هاوڵاتیان هەرچی زووترە سەردانی بنکەکانی تۆماری دەنگدەران بکەن تاوەکو ئەو کارتە ئەلیکترۆنیانە وەربگرنەوە تا لە هەڵبژاردنەکانی داهاتووی ئەنجومەنی نوێنەرانی عێراقدا بێبەش نەبن لە دەستنیشانکردنی نوێنەری ڕاستەقینەی خۆیان. وەکو بەرپرسیاریەک بەرامبەر ملەت خۆمان و کەسوکار خۆمان و هەروەها بەرامبەر خۆش داواکەین هیچ هاوڵاتیەک کەمتەرخەمی نەکا و یان پشتگوێی نەخا لەبەرەوەی ئەو دەنگەی دەنگێک ئیمڕۆ کە بڕوا هەر ئەوە نییە کە تۆ با بڵین جۆنەدانێکە بەڵکو ئەتوانم بڵێم ئەمە ئەمانەتێکە خی گەورە ئەم دەنگەی تۆ شایدید بۆدا لە خی گەورەشە فەرمێوەمە یەک تو مشەهادە فەئینەهو ئاثیمون قەلبو یعنی شاردنەوەی ئەو شەهادە بۆیە من لێرەوە داواکەم لە خۆشەویستانی خۆمان کەسوکاری خۆمان و دانیشتووی ئەم شارە شیرینە بە هەموو بەشەکانیەوە یعنی درێغی نەکەن بە پەلە بڕۆن ئەو کارتی دەنگدانە وەربگرن و بە شتێکی کەمی دانەنێن. زۆر بە پەرۆشەوە بچین بەرەو دەنگدان و بۆ وەرگرتنی ئەو کارتەی کەوا ئەدرێ کارتی ئەلیکترۆنی پێوتێ هەروەکو ئاشکرایە ئەمساڵ هەڵبژاردنی ئەمساڵ ینی جۆرێکی تا زۆر پێشکەوتوانەیە بە جۆرێکە کەوا کەس مافی ناڕوا و کەس نە زیاد ڕۆی ئەکا و نە کەسیش مافی ینی کەمەکا لەبەر ئەوە بە پێویستی ئەزانین بە وازیوێکی شەرعی و دینی کەوا هەموو هاوڵاتیە لەم شارە بچن بەلاو شوێنی دەنگدانەکان کارتەکانان وەرگرن و بۆی کەوا بتوانن ینی دەنگ بدەن ئەو دەنگەش کەوا وەکو شاهیدیەکە بۆ حەق بۆ ئەو کەسانەی کەوا چاوەڕوانین ئینشاءاللە خزمەتی وڵات بکەن. و لەم ڕۆژەدا ئەم کارتەهاتوتە پێشەوە پێویستە لە سەرمان وەری بگرین و بچین دەنگیشی پێ بدەین و شتێکی واجبێکە لە سەرشانی هەموو کوردێک و هەموو موسڵمانێک هەر کەسی بۆ خۆی خاک زۆر خۆشەویستە زۆر گەورەیە زۆر خۆشەویستە وە بچین ئەو ئەوراقە وەرگنەوە دواڕۆژ ئەڵێن دەبێتە وەرەقەیەکی ڕسمی ئەبێ داواکەین لە خەڵکی کەرکووک بچن ئەو پتاقانە پتاقەی ئینتیخابەت وەرگرن چونکاوە ڕەمزی کوردایەتیە ئەوەی ئەم پتاقەی وەرنەگرێ لە کوردایەتی دەرەچێ لەبەر خاتری شەهیدەکان ئەمێ بچین دەنگ بدەین بۆ کەرکووک و بۆ کوردستان.
با پی بریاری چی انجمنی وزیرانی عراق کارتی الکترونی دنگدر دبی به بلگی جی رسمی و حوالاتیان بو رای کردنی معاملکانیان لسرجم فرمانگار رسمیکانی عراق دا بکا دهینرید. با پی اعمالی کمیسیونی حلبجارنکان تا استا لکوی 872 هزار دنگدر لکرکوک دا زیاتر ل 377 هزار و 850 حوالاتی او کارتیان ورگرتو. دا بشکردنی او کارت الکترونیانا که تایبتن با دنگدان تاوکو بستدوی نیسانی امسال بردوام دبی. طای حاجبلا كناري آسماني كركوك سيد علي سيستاني مرجع بالي إسلامي مترسي خوي نشاندال لوي كارت إلكتروني وك بيبيس نقاتا دست خاوانا شرعك